ئێمە لە گروپی کۆمپانیەکانی هەڵەبجەم ساڵی شەشەمە خەڵاتی خوێنکارە سەرکەوتەکانی سنووری پارێزگای هەڵەبجەکەین. ئەم ساڵ خۆشبەختانە توانیمان 12 خەڵات لە دابشکێن بەسەر مامۆستای بەسەر خوێنکارە سەرکەوتەکانە. شەش خوێنکاری زابە دەیەمی دوانزەیەمی زانستی کە دوانیان یەکەم یاریم بوون لەگەڵ سێ خوێنکاری یەکەم و دوم و سێمی وێژەیی خوێنکارێکی یەکەمی خوێنی ئیسلامی و هەروەها پیشەیی و هەروەها پیشەسازی لە سنووری پارێزگای هەڵەبجە. ئەمە نێریتێکی ساڵانەی گروپی کۆمپانیەکانی هەڵەبجە و جەنابی کاکاس و حاجی محەممەد بامۆکێ بۆ تەرجیحکردنی هاندانی پرۆسی پەروەردە و فێرکردن و دروستکردنی گیانی کێڤرکێ لە ناوەندەکانی خوێندنە بۆ ئەوەی ئەدای پەروەردە و فێرکردن زیاتر بەرز بێتەوە بەرەو پێش بچێت. ئومێدەوارین بتوانین ساڵانی ئایندەش بەردەوام بێت.